هەموو جیهان لە پێناو ئاشکراکردنی چارەنووس و چیرۆک و بەسەرهاتی جەمال خاشقچی چاویان لە کونسوڵخانەی سعودیەیە لە ئەستەنبوڵ و بەردەم کونسوڵخانە بووەتە هۆتێل و شوێنی مانەوەی ڕۆژنامەنووسان. لە درێژەی ئاشکرابوون و بڵاوبوونەوەی زانیاریەکان لەسەر چارەنووسی ڕۆژنامەنووسە سعودیەکە، ڕۆژنامەی یەنی شەفەقی تورکی وێنەی یەکێک لە ئەندامانی ئەو تیمە پانزە کەسەی بڵاوکردەوە کە ڕۆژی دیارنەمانی خاشقچی سەردانی تورکیایان کردبوو. بە وتەی ڕۆژنامەکە لە چەند ڕۆژی ڕابردوودا مشعەل سەعید ئەلبوستانی 31 ساڵ لە ڕووداوێکی هاتوچۆدا گیانی لەدەستداوە. لای خۆشیەوە ڕۆژنامەی سەباحی تورکی نوێترین وێنەی ماهیر عەبدولعەزیز موتریبی ئەفسەر لە دەزگای هەواڵگری سعودیەی بڵاوکردەوە کە ڕۆژنامە ئەمریکی و تورکیەکان بە پیلانداڕێژەر و جێبەجێکاری کوشتنی جەمال خاشقچی ڕۆژنامەنووس دایدەنێن. لە لایەکی ترەوە تا دێت بەشداربووانی کۆنفرانسی داڤۆزی بیابان کە وا بڕیارە لە 23 ئەم مانگە لە ڕیازی پایتەخت و لە ژێر چاودێری محەمەد سەلمانی شازادەی جێنشینی سعودیە بەڕێوەبچێت کەم دەبێتەوە. لەو چوارچێوەیەدا ستیڤ بلۆک وەزیری دەرەوەی هۆڵندا لە ڕاگەیەندراوێکدا بڵاویکردەوە، بەهۆی بێسەروشوێنبوونی جەمال خاشقچی ڕۆژنامەنووس پاش سەردانی کونسوڵخانەی سعودیە لە ئەستەنبوڵ، هۆپکی هۆکسترای وەزیری دارایی وڵاتەکەی بەشداری کۆنفرانسی داڤۆزی بیابان ناکات. هاوکات هاوشێوەی بڕیارەکەی هۆڵندا، وەزیرانی بازرگانی بەریتانیا و ئابووری فەرەنسا و خەزێنەی ئەمریکا بەشداریکردنیان لە کۆنفرانسی داڤۆزی بیابان هەڵوەشاندەوە. هەروەها کریستیان لاغاردی سەرۆکی بانکی نێودەوڵەتی و دەیان کۆمپانیای گەورە وەک ئەپڵ و سیمنس و چەند کەسایەتیەکی شارەزای بواری ئابووری و سەرمایەدار لە کۆنفرانسەکە کشاونەتەوە. دەزگاکانی ڕاگەیاندنی سی ئێن ئێن و نیویۆرک تایمز و بلومبێرغ و چەندانی تر بایکۆتی ڕووماڵکردنی کۆنفرانسەکەیان کردووە. كثر الكلام كثيرا على مسألة الحادث الذي حصل في الفترة الماضية وحتى الآن الجزء الطافي لا يزال. هەروەها لە درێژەی کاردانەوەی وڵاتان ئیبراهیم جەعفەری وەزیری دەرەوەی عێراق سەرسوڕمانی خۆی لە دیارنەمانی خاشقچی نیشاندا و ڕایگەیاند، بێسەروشوێنبوونی ئەو ڕۆژنامەنووسە سعودیە پێشێلکردنی مافەکانی مرۆڤە. ئەمڕۆ پرۆسەی پشکنین و لێکۆڵینەوە لە کونسوڵخانەی سعودیە و ماڵی سەرکونسوڵ لەلایەن تیمی لێکۆڵینەوەی تورکیا و سعودیە بەڕێوەچوو. لای خۆشیەوە عەبدولحەمید گوڵ وەزیری دادی تورکیا ڕایگەیاند، لێکۆڵینەوەکە لە لایەن داواکاری گشتی تورکیاوە بەڕێوەدەبرێت و هەڵسەنگاندن بۆ هەموو ئەو شتانەی قسەیان لەسەرە دەکرێت. سەرۆکایەتی داواکاری گشتی کۆماری تورکیا لە ئیستەنبوڵ ئاماژەی بەوە کرد، لێکۆڵینەوەکان لەبارەی بێسەروشوێنبوونی ڕۆژنامەنووسی سعودی جەمال خاشقچی بە لەبەرچاوگرتنی یاسا و ڕێکەوتننامە نێودەوڵەتییەکان بە سەرجەم ڕەهەندەکانیەوە بەڕێوە دەبرێت و ئەگەر بێت و پێویست بکات ڕوونکردنەوە و زانیاری بۆ ڕای گشتی بڵاو دەکەنەوە. ڕۆژنامەی واشنتۆن پۆست بڵاویکردەوە، دوای سەردانەکەی وەزیری دەرەوەی ئەمریکا بۆ سعودیە، ئەو وڵاتە سەد ملیۆن دۆلاری لە چوارچێوەی شەڕی داعشدا ڕادەستی ئەمریکا کردووە. لەسەر ناوەڕۆکی گفتوگۆکانی مایک پۆمپیۆ وەزیری دەرەوەی ئەمریکا لەگەڵ بەرپرسانی باڵای سعودیە، سایتی ئەکسیۆس ئاشکرای کردووە، پۆمپیۆ 72 سەعات مۆڵەتی داوەتە شازادەی جێنشینی سعودیە تا کۆتایی بە لێکۆڵینەوەکانی ڕووداوی بێسەروشوێنبوونی خاشقچی بهێنێت و چارەنووسی ئەو ڕۆژنامەنووسە ئاشکرا بکات. To allow a breathing space for critic, for Saudi intellectuals, Saudi writers, Saudi media. لەلایەکی ترەوە میدیاکانی تورکیا بڵاویانکردەوە، تیمی لێکۆڵینەوەی تورکیا دوو شوێنیان بۆ گەڕان و پشکنین بەدوای لاشەی خاشقچی دیاری کردووە کە یەکێکیان دارستانی بەلگرادە. بە بڕوای چاودێران ئەمریکا لە تێوەگلانی سعودیە لە دۆسیەی بێسەروشوێنبوونی خاشقچی نیگەرانە، لەبەر ئەوەی کاتی سەپاندنی گەڕی دووەمی سزاکانی ئەمریکا بەسەر ئێران و ڕێگری لە هەناردەکردنی نەوتی ئەو وڵاتە نزیک دەبێتەوە و ئەمریکاش بۆ سەپاندنی سزاکان و پڕکردنەوەی ئەو بۆشاییە کە بەهۆی ڕاگرتنی هەناردەکردنی نەوتی ئێران لە بازاڕەکانی جیهاندا دروست دەبێت پێویستی بە سعودیەیە.